مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی لەژێر ناونیشانی بەرگریکردن لە پێغەمبەری خوا بەڵگەی ئیمانە و ئەرکی هەمووانە لە شاری هەولێر کۆڕێکی جەماوەری ساز کرد و لە 11 خاڵدا تیشکی خستە سەر ئامانجەکانی ئاینی ئیسلام و پێغەمبەرەکەی و ئەو هێرشانەی دەکرێتە سەریان و پێشاتەکانی ئەم دوایەی فەڕەنسا. مامۆستا عەلی باپیر لە کۆڕێکدا بە توندی وەڵامی ئەو کەسولایەنانەی دایەوە کە بە ناوی نوێنەرایەتی خەڵکی هەرێمی کوردستانەوە پشتگیری خۆیان بۆ فەڕەنسا دەربڕیوە و وتیشی ئەوانەی سەردانی کۆنسوڵخانەی فەڕەنسایان کرد تەنها بۆ خۆدەرخستن و خۆخۆشەویستکردن بوو، جگە لەوەش ئەوانە گومان لەسەر موسڵمان بوونیان دروست بووە. ئەوانەی کە دەچن بۆ لای قونسوڵیەک سەفارەتی وڵاتێک بۆی خۆی لێ بەرنە پێش وەی مە پشتگیری تۆ دەکەین لەسەر چی پشتگیری دەکەین؟ لەسەر چی پشتگیری فەڕەنسا دەکەیت؟ لەسەرەوە کە سوکایەتی و بێڕێزی کردەوە پێغەمبەرەکەت؟ لەسەر چی؟ ئەوە بەڕاستی ئەگەر قوڵ لێکی بدەنەوە نیشانەی پرسیار لەسەر موسڵمانەتی خۆیان پەیدا دەکەن. وڵاتێک بێڕێزی بکا بەرامبەر بە پێغەمبەر صلی الله علیه وسلم تۆ چی بڵێ پشتگیرت دەبم، یعنی دەستت خۆش بێ شاکت کرد بێڕێز بووی بەرامبەر بە پێغەمبەرەکەم. چ لە معنای موسڵمانەتی دەمێنێتەوە بۆ کەسێکی ئاوە؟ هەر کەس ماستاو بۆ زلهێزان بکە و بۆ ئەهلی کوفر بکە بە هاندەری ئەوەی کە لیان بەهرەمەند بێ بادڵنیا بێت، خوش لە خۆی تووڕە دەکا، خۆشی لە لای زلهێزەکانی کە تەمەلوقیان بۆ دەکا سووک دەکا و لە لای خەڵکی دنیاش سووک دەکا. بۆ زانیاریتان هەر کەسێک ڕێز لە عەقیدەی خۆی نەگرێ، ڕێز لە ئیمانی خۆی نەگرێ، ڕێز لە پێغەمبەر نەگرێ عەلەیهی سەڵات وەسەلام، خۆشی بە موسڵمان بزانێ، پێشێ لە لای بەرامبەرەکانی کە تەمەلوقیان بۆ دەکا و ماستاویان بۆ دەکا سووک و بچووک دێتە بەرچاویان. مامۆستا عەلی باپیر لە درێژەی وتارەکەیدا وتیشی نابێت بێڕێزی بە هیچ کەسێک بکرێت بە تایبەت پێغەمبەران، ئەوانشی دژایەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلمیان کردووە، فڕێدراونەتە نێو زبڵدانی مێژوو. هەر کەسێ بەرامبەر بە پێغەمبەری خاتەم بێڕێزی بکا بەسەر خۆی دادەشتێتەوە و بۆ پێغەمبەری کۆتاییش دەبێتە مای سەروەری و بەرزی زیاتر. ئەوەی کە دەیڵێن تەماشای مێژوو بکەن وایە، تەماشای مێژوو بکەن هەموو ئەوانەی دژایەتی پێغەمبەری خاتەمیان کردووە صلی الله علیه وسلم لە خزم و خوێشی خۆی یا لە بێگانە، لە عەرەب یاخود لە غەیری عەرەب، هەموو ئەوانەی دژایەتی پێغەمبەری خاتەمیان کردووە تەماشا بکەن ناویان بەد بووە، نزم بوون، سووک بوون. هاوکات مامۆستا عەلی باپیر تیشکی خستە سەر ئەوەی ئیمانوێڵ ماکرۆنی سەرۆکی فەڕەنسا وڵاتەکەی خستۆتە قەیرانێکی قوڵەوە و ڕۆژانە بەهۆی وتارەکانیەوە خەڵک دەکوژرێت و توند و توژی زیاتر بڵاو بۆتەوە. گوێتان لێ دێک لەو سەرۆک دەوڵەتانەی کە باز دەکەن کە ئێمە ڕێز دەگرین لە مافی خەڵک و لە ئازادیەکانی خەڵک و لە حورمەتی خەڵک، زۆر باش، بەڵام تۆ بێنی بێڕێزی بکەی بە عەقیدەکەی، بێڕێزی بکەی بە پێغەمبەرەکەی عەلەیهی سەڵات وەسەلام، ئەمجا بڵێ ئەتۆ لەلام بەڕێزی. ئاخر موسڵمانان ئەگەر چبڕ موسڵمان بن سەر و ماڵی خۆیان فیدای پێغەمبەرەکەیان دەکەن، ئەتۆ بڵێ ڕێز لە خۆت دەگرم بەڵام زینەوە بە پێغەمبەرەکەت دەڵێم، ئەوە چ ڕێزگرتنیەکە؟ ئەوە دژیەکی و تەناقوڵە، ئەوە پێچەوانی عەقڵ و لۆژیکە کە ڕێز لە خۆم دەگری پێش خۆم ڕێز لە ئیمان و عەقیدەکەم بگرە، ڕێز لە خوا و پێغەمبەر بگرە عەلەیهی سەڵات وەسەلام. ئەگەر ڕێز لەوان نەگری ئیهانەت بە منیش کردووە. ئەوە بێگومان لەو شتانەیە کە نابێ هیچ دوو عاقڵێک لەسەریان ناکۆچێن. پێتان وانە بێ ئەوەی ماکرۆن دەڵێت ئەوە قسەی هەموو خەڵکی فەڕەنسایە. فەڕەنسا هەمووی ماکرۆن نییە و ئەوروپاش هەمووی یەک شت نییە. ئەو ئەڵمانیەتەی لە فەڕەنسا هەیە، جیا لەوەی لە بەریتانیا هەیە، جیا لەوەی لە ئیسپانیا هەیە، جیا لەوەی کە لە وڵاتانی دیکەی ئەوروپی هەیە. هەر کەسە دەبێ وەکو خۆی مامەڵەی لەگەڵدا بکەین و خەڵک پۆلێن بکەین، هەمیشە خۆمان بپارێزین لە گشتاندن، لە تعمیم. مامۆستا عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی لە کۆتایی وتارەکەیدا وتیشی وڵاتانی ئەوروپا باسی یەکسانی و دادپەروەری دەکەن، کەچی بێئاگان لەوەی پێغەمبەری ئیسلام بە کردار یەکسانی و دادپەروەری سەپاندووە. شوێنکەوتوانی پێغەمبەری ئیسلام وا فێرکراون کە ڕێز لە هەموو ئاین و پێکهاتەیەک بگرن، کەچی لە بەشێک لە وڵاتان بە ناوی ئازادی ڕادەربڕینەوە جنێو بە ئاین و ئاینزاکان دەدرێت. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.